ڕیفراندۆم لە نێوان ئەنجامدانی و پێداویستیەکانی، ئەمە ناونیشانی دیبەیتی دەستەی یاساناسان لقی سۆران بوو کەوا بۆ بەشێک لە لایەنە سیاسیەکان و چاودێرێکی سیاسی ئەنجامیان دابوو، تیایدا لایەنە سیاسیەکان لە دیدی خۆیان خوێندنەوەیان بۆ ڕیفراندۆم کرد. ئێمە وەکو لقی سۆرانی دەستەی یاساناسانی کوردستان کە رێکخراوێکی پیشەیی یاسایی کوردستانیە هەستاین بە ئەنجامدانی دیبەیتێک بۆ بەشێک لە لایەنە سیاسیەکان، هەروەها دەزگای ستاندەرمان میوانداری دەزگای ستاندەرمان کردبوو، تیایدا تیشک خرایە سەر پرسی ریفراندۆم لە نێوان ئەنجامدانی و پێداویستیەکانی. دیبەیتەکە بە ئامانجی ئەوە بوو کە ڕۆشنبیری یاسایی لەسەر ئەم پرسە نیشتمانیە بە ئامادەبووان ببەخشرێت. ئەگەرچی ڕیفراندۆم مافێکی سەرەتایی گەلانە، بەڵام لە ئێستا بۆتە ئەو باسەی کەوا زۆرترین موزایەداتی پێوە دەکرێت لە هەرێمی کوردستان لەلایەن چەند لایەنێکی سیاسیەوە. یاساناسان پێیان وایە دوای 26 ساڵ لە حوکمڕانی لە ڕووی زەمەنیەوە سەرکردایەتی کورد تەئخیرە، سەرەڕای ئەوەی چەندین دەرفەتی زێڕینیان لەدەستداوە و پێیان وایە ڕیفراندۆم پرسێکی یاساییە و نابێت لە ڕووی یاساییەوە هیچ کەلێنێکی تیابێت. لە ڕووی زەمەنیەوە تاخیرین، چونکە ئەمە 26 ساڵە لەو هەرێمی کوردستانە دەستەڵاتمان هەیە و چەندین دەرفەتی باش هاتۆتە پێش دەمانتوانی باشتر ئیستفادە لێ بکەین. نەوەکانی داهاتوو حەق خۆیانە گلەیی لە سەرکردەکانی ئەم سەردەمە بکەن و چۆن گلەیی لە هەندێک سەرکردەی تاریخی دەکەن کە هیچیان بۆ کورد نەکردووە، ئێستا زیاتریش شایانی گلەیینە. بەڵام پێداویستیەکانی ڕیفراندۆم سەرەتاترین پێداویستی ئەوەیە کە ئێمە بە یەکڕێزی نیشتیمانی دەستی بدەینێ، چونکە ئەمە پرسێک نییە پرسی حیزبێک و دوو حیزب بێ، پرسی هەموو میللەتە، بگرە پرسی نەتەوەیە، بۆیە دەبێ یەکڕێزی نیشتیمانیمان پارێزرابێ. سەبارەت بە ڕیفراندۆم، تەبعەن ڕیفراندۆم تەنیا بۆ بابەتێکی دیاریکراو نییە و لە عورفی دەولیدا چەندین چەندین جار باسی لێوە کراوە، چەندین جار ئەنجام دراوە، هەندێک جار سەرکەوتنی بەدەستهێناوە، هەندێک جار فەشەل فەشەلی بەدەستهێناوە. بۆیە ڕیفراندۆم بۆ ئەو بابەتانەیە کە لە نەدەستور باسی لێوە نەکراوە یاخود لەناو یاساکان باسی لێوە نەکراوە و بڕیارێکی لەسەر نەدراوە لە پەرلەمانەکان. بەداخەوە ئەوەی هەستی پێ دەکەین مەسەلەی ڕیفراندۆم زیاتر وەکو مزایەداتێکی حزبی وەکو دروشمێکی سیاسی دێتە بەرچاو نەک وەک ئامانجێکی نیشتیمانی نەتەوەیی پیرۆز. بۆ ئەوەی ئێمە بتوانین ڕیفراندۆمێک ئەنجام بدەین کە تێدا خەڵکی کوردستان مۆفەق بن و دەرەنجامی ئیجابی هەبێت پێویست دەکات هەموو لایەنە سیاسیەکان بەبێ جیاوازی کۆک بین یەکدەنگ بین لەسەر ئەنجامدانی ئەو ڕیفراندۆمە و ئەو ڕێوشوێنانەش دەستنیشان بکەین کە ڕیفراندۆمەکە تێدا بڕیاری لێوە دەدرێت. یەکڕیزی و تەبایی نێوان لایەنە سیاسییەکان و کاراکردنەوەی پەرلەمان و دروستکردنی پەیوەندییەکی توندوتۆڵ لە نێوان حکومەت و هاوڵاتیان و دەستنیشانکردنی ڕێوشوێنێکی گونجاو بۆ چۆنیەتی ئەنجامدانی ڕیفراندۆم، هەموو ئەمانە پێداویستییەکانی ئەنجامدانی ڕیفراندۆمن کەوا پێویستە بەر لە ئەنجامدانی بێنەدی، ئەگەرنا ڕیفراندۆم لە هەرێمی کوردستان لە جیاتی ئەوەی سوودی بۆ خەڵکی هەرێمی کوردستان هەبێت، بەلایەنی نەرێنی دەشکێتەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.